زیکر و یادی خودای پەروەردگار لە هەموو شتێکی دونیا گەورەترە بەڕێزان ئینسان جاری وا هەیە قەدری نازانێت ئینسان جاری وا هەیە نەزانە زیکر و یادی خودای پەروەردگار لە هەموو شتێکی دونیا گەورەترە دەگەڕنەوە کە سولەیمان پێغەمبەر سەلات و سەلامی خوای پەروەردگاری لەسەر بێت ڕۆژێکیان بەلای جووتیارێکدا تێدەپەڕێت، کە دیارە هەم پێغەمبەر بووە و هەمیش پادشا بووە، لەگەڵ داود پێغەمبەری باوکی هەرتووکیان پادشا بوون و هەروەها پێغەمبەریش بوون، سەلات و سەلامی خوای پەروەردگاریان لەسەر بێت. جا ڕۆژێکیان بەلای جووتیارێکدا ڕەت دەبێت، جووتیارەکە زۆر پێی سەرسام دەبێت، دەڵێ سبحان اللە ئەو دەستەڵات و موڵک و ماڵەی کە بە ئالی داود دراوە چەند زۆر و چەند گەورەیە. سولەیمان پێغەمبەر دادەبەزێ و دەچێتە لای جوتیارەکە و پێی دەڵێت سوێن بە خوای پەروەردگار ئەو سبحان اللەی کە تۆ وتت کە ڕەنگە قەدری نەزانی وەکو پێویست بەڵام ئا ئەو سبحان اللەیە لە هەموو دەسەڵات و موڵک و ماڵی ئالی داود باشترە کە پێیان دراوە یەک سبحان اللە فەرمووی سوێن بەخوا لە هەموو ئەو موڵک و ماڵ و دەسەڵاتەی کە بە ئالی داود دراوە لە هەر هەمووی باشترە ئا ئەو تەنها سبحان اللەیە. دەی برام زیکری خوای پەروەردگار لە هەموو شتێک باشترە لە هەموو شتێک گەورەترە پلە و پایەی ئینسان بەرز دەکاتەوە ئاگات لێی بێت بە کەمی مەزانە خوای گەورە فەرمانمان پێ دەکات هەمیشە زمانمان پاراو بێت بە زیکر یادی ئەو پەروەردگارەمان.